ڕێکخراوی نەتەوەیە گرتووەکان توانای دابینکردنی ئاشتی لە جیهاندا نیە. ٦٦مین کۆبوونەوەی گشتی ڕێکخراوی نەتەوەیە گرتووەکان لە ڕۆژی سێشەممە ٢١ سپتامبر بەرابەر لەگەڵ ٣٠ خەرمانان دەستی پێکردو تا ٥ ڕەزبەر بۆ ماوەی یەک هەفتە درێژەی دەبێت. لە ١٩٣ ئەندامی ئەم ڕێکخراوە سەرۆکانی ٧ وڵات لە شوێنی کۆبوونەوەکە لە نیویۆرک بەشداریان کردووە و باقیەکەشیان لە ئاستی وەزیری دەرەوە تێیدا بەشدارن. ڕەئیسی ئەندامی هەیئەتی مەرگ بە بیانی کۆرۆناوە لە شوێنی کۆبوونەوەکە حضوری نەبوو. ناوبراو وتارێکی ١٥ دەقیقەیی زەبتکراو نارد کە بە شێوەی مەجازی بڵاوکرایەوە. لە حاڵێکدا کە سەرۆک کۆمارانی چین، رووسیە و فەرەنسا لە کۆبوونەوەکەدا بەشداریان نەکردبوو، جۆ بایدن لەم کۆبوونەوەیدا بەشدار بوو و ئەدعای کرد کە سیاسەتی دەرەوەی کابینەکەی بۆ چارەسەرکردنی کێشەکانی دنیا لەسەر بنەمای دیپلۆماسی و هاوکاری لەگەڵ وڵاتانی دۆستی ئەمریکا دەبێت. ناوبراوتی کە کەلەک وەرگرتن لە ئەرتەشی ئەمریکا بۆ چارەسەرکردنی کێشەکانی جیهان دوایین بژاردە دەبێت. ئەم وتانە لە حاڵێکدا وتراون کە دەوڵەتی ئەمریکا لەگەڵ بریتانیا و ئوسترالیا لە ١٥ سپتامبر واتە ٢٥ خەرمانان باسیان لە واژۆکردنی پەیماننامەیەک کرد کە ئەو ئیمکانە بە ئوسترالیا دەدات تا خاوەن ژێردەریایی ئەتۆمی بێت و لەم ڕێگەیەوە بەر بە چوونەسەرەوەی دەسەڵاتی چین لە ئۆقیانوسی ئارام هێند بگرێت و یان تەنانەت لە شەڕی ئیحتمالی لەگەڵ ئەم وڵاتە بەشداری بکات. جۆ بایدن سەبارەت بە ئێران وتی کە کابینەکەی هەرگز ڕێگا نادات کۆماری ئیسلامی دەستی بە تەکنۆلۆژی دروستکردنی چەکی ناوەکی بگات. بایدن وتی ئەگەر ڕژیمی ئێران بگەڕێتەوە بۆ بەرجام، کابینەی ئەویش دەگەڕێتەوە، بەڵام نەیکوت کە بەرجامی دڵخوازی ئەو چ لە خۆ دەگرێت. ڕەئیسیش بە وتەی زەبتکراو بەشداری لەم کۆبوونەوەیدا کرد. لەگەڵ دەستپێکی وتارەکەی زۆربەی بەشداربووانی ساڵۆنەکە چوونە دەرێ. ئەو کە لە ترسی سوکایەتی پێکران و یان هێرشی ئۆپۆزیسیۆنی بەشداربوو شەخسەن لە کۆبوونەوەکەدا حضوری نەبوو، ئێرانی دیکتاتۆر لێدراو و وێرانکراوی ژێردەسەڵاتی ڕژیمەکەی وەک سەرچاوەی پێشکەوتن و کلتور، دیموکراسی پەروەر و ئۆلگوی مەعنەویەت ناو لێبرد. ئەم ئەندامەی هەیئەتی مەرگ کۆماری ئیسلامی بە سۆمبلی ئەقلانیەت داد و ئازادی پێناسە کرد. ئەم جەلادە ڕژیمەکەی داکۆکیکاری سلامەت و پارێزەری ژینگە ناو لێبرد. ناوبراو هەروەها هێرشی کردەسەر وڵاتی ئەمریکا و ژنان و پیاوانی سێکۆلاری ئەم وڵاتە. وتەکانی ڕەئیسی کۆمەڵێک درۆی بێشەرمانە بوون و لە درۆکردندا ڕووی مەحموود ئەحمەدی نژادی سپی کرد. بێگومان ژنان و پیاوانی کرێکار، زەحمەتکێش و ئازادی خواز کە بە خەباتی دەیان ساڵە هەفتانە و ڕۆژانەی خۆیان و ها ڕژیمێکی جنایەتکار، چەوسێنەر، گەندەڵ، دووڕوو و ڕیاکاریان بردۆتە ژێر پرسیارەوە، باشتر لە هەموو کەس دەزانن کە ئەم ساختە چیا خوێن ڕێژە چەندە درۆزنە. بەڵام پێویستە بپرسین کە درۆکانی ڕەئیسی قرارە شتێکدا پۆشن. ئەم درۆیانە بەدەر لە بارودۆخی خەڵک و وڵات قرارە پەردە بەسەر بڕیارێکدا بدەن کە درەنگ یان زوو بە شێوەی جامی ژەهرێکی دیکە لە بەرامبەر خامنەیدا دەنرێت. هەموو نیشانەکان ئەوەمان پێدەڵێن کە خاوەنانی سەرەکی دەسەڵاتی سپا و دەستگای خامنەیی لە ژێر گوشاری خەبات و واقعیاتدا بەوە گەیشتوون کە پێویستە بەرجامی دڵخوازی دەوڵەتانی ئەمریکا، ئیسرائیل و عەرەبستان و هەروەها چین واژۆ بکەن. بەڵام ئەم نیشانانە کامانەن و ئەو بەرجامە چ جۆرە بەرجامێکە؟ دەوڵەتی ئەمریکا خوازیاری بەرجامێکە کە دەستی کۆماری ئیسلامی لە گەیشتن بە تەکنۆلۆژی چەکی ناوەکی کورت بکاتەوە. ئەو موشەکە قارە پێوانە بخاتە ژێر کۆنترۆڵەوە کە توانای هەڵگرتنی چەکی ناوەکیان هەیە و پێویستە لەناو بچن. لە یارمەتیدانی ڕژیم بە حیزب الله، حوسییەکان، حماس و باقی گروپە کۆنەپەرستە ئیسلامیەکان ڕێگری بکات. لە سوریە بڕواتە دەرێ و لە یەک کەلامدا بەرژەوەندی وڵاتانی ناوچەکە و هاوپەیمانانی ئەمریکا و بازاڕی چین نەخاتە مەترسیەوە. قبولکردنی ئەندامیەتی کۆماری ئیسلامی لە ڕێکخراوی هاوکاری شانگهای تا
تنبونوی سرکود لناو خو بو تسلیم بون لدروی ولات نرمشی امپریالیزمی امریکاو رژیمی رگس پرستی اسرائیل لبرانبر کمار اسلامی بشیگلم نشانانن. کابینه اسرائیل که لدرندهیو کن پرستی دا جیاوازی که لگل کابینه پیشوی امولاتنیا ماویگ لما بر رای گیند که حاضره بر جامینه و دلخوازی خوی قبول کات. نرم کشی و دسالات دارانی امریکاش که لوتاری سازشکارانه بایدن لحفتاو ششمین دانشنی کبونوی رخراوی نتوی گرتوکان لبرانبر رژیم دا اشکرایا نشانه یکی دیکه یا. رخراوی نتوی گرتوکان که تی دا کبونوی گشتی یکی گل ناوند سرکیکانی راوشکاریا لسالی 1946 للاین پنج دولتی سرکوتوی شری دومی جیهانی و تا امریکا، روسیا، چین، بریتانیا و فرانسه پیکات. ادعای ام دولتانا که لشورای امنیت و تا لگرینگترین ناوندی بریاردان دا ماوی ویتویان بخوینده او بو که لرگی چار سرکردنی ناتباییو ناکوکیکانی نیوان ولاتان و رگری لشار آشتی لجیهان دا دابینده کن. امر خراوه لو ماویده که جیهان گورانکاری برچاوی بسر دا حتوا نتنیانی توانی و آشتی لرگی چار سرکردنی ناکوکیکان مسوگر بکات بلکو لخزمتی بر جواندی دولتانی خاون مافی ویتو بطایبت لخزمت امریکا دابوو گلک شر و داگیر کاری پسند کردوا. شر یک یک لامراز سرکیکانی سرمایداری و دولتکانیان بو زالبون بسر قیرانکانو دابین کرنی بر جواندیکانیانا. هر بویا نتنیا کوبونوی گشتی رخراوی نتوی گرتوکان بلکو گش ریخ راوکش نیتوانی و ناش توانه هیچ جور آشتی اگ لجیهنده مساوگر بکات. بگو من آشتی تنیا لجیر ده سلاتی رژیمی که سوسیالیستی ده دسته برده بد.